بۆ پرۆگرامی ئەوڕۆی خوانی نیگار سوپێکی تایبەت دروست دەکەم کە سوپی بڕۆکلیە، سوپێکی سەوزەی زۆر تەندروستە. پێویستم لە بۆ ئەو سوپە بڕۆکلی، جەزەر و هەروەها پەتاتەم پێویستە، لەگەر سوپی ئامادەکراویشم پێویستە. ئەگەر هاتوو ئەتو ئەو سوپەت نەبوو لە ماڵێ، ئەتوانی نیشاستە بەکاربینی لە جێی سوپ، و هەروەها خێ، پابریکا، بیبەری ڕەشم پێویستە و بێگومان زەیتیشم پێویستە و زەیتەکەشم زەیتی جیهانە. لە گەرم بن سوپەکی یەکجار بەتام دروست دەکەین و هەروەها پاش سوپەکەم زەڵاتەکی فەتوش دروست دەکەین، بەڵام بە شێوازێکی جیاواز. لە بۆ زەڵاتەکەش پێویستم بە خاس، خیار، تەماتە، لیمۆ، پیاز و هەروەها نانی تۆرتەلا بیت و لەگەڵ ئەوەشدا سۆسێکی تایبەتی لە بۆ دروست دەکەین. ئەوە بە ئارەزوی خۆتان ئەتوانن گۆڕانکاری تێدا بکەن، هەر شتێک کە بە خۆتان بتانەوێ ئەتوانن زیادی بکەن لە بۆ زەڵاتەکە. جگە لەوە شیرینیەکم هەیە، شیرینیەکە یەکجار ئاسانە، تەنها بە سێ پێکهاتەیە، سێ کەرستەیە، شیرم پێویستە و هەروەها پودینگ لەگەڵ پسکیتم پێویستە. لە بۆ ڕازاندنەوەکەش هەر شتێک بە خۆت ئارەزووی بکەی ئەتوانی بەکاری بینی. ئەوجا دەست پێکەین و سوپەکەمان دروست دەکەین. سەرەتا پێویستم بەوەیە کە برۆکلیەکەم ورد بکەم، بەڵام زۆر زۆر وردی ناکەم و زۆریش لێکتریان جیا ناکەمەوە گوڵەکان، چکە دەمەوێت هەندێک لە کاتی پێشکەشکردن دیار بیتن، بەڵام ئەتو ئەتوانی وردتری بکەی. سوپەکەی ئەوڕۆمان زۆر تایبەتە و زۆریش تەندروستە. بێگومان بە درێژایی ڕۆژەکەی کە تو هیچ شتێکت نەخواردی و نەتخواردیتەوە، پێویستە لە کۆتایی ڕۆژەکەت لە کاتی بەربانگدا سوپێک یاخود خواردنەوەیەکی وەها بخۆیتەوە کە سوودی لێ ببینی و پڕ بێت لە ڤیتامین و کۆمەڵێک پێکهاتەی باشی تێدا بێت، لەوەیە تو بتوانی قەرەبووی هەموو ئەو پرۆتین و ڤیتامینانە بکەیت کە بە درێژایی ڕۆژەکەی لەدەستتدایە. بەو شێوازە بڕۆکلیەکەم ورد کرد، ئەوجا پاشان دێم پەتاتەکە و هەروەها جێزەرەکەش ورد دەکەم. بەڵێ خۆشەویستانیم، پاشەوەی کە زەیتەکەم گەرم بوو پەتاتەکەم لەسەری کرد و پاشان جێزەرەکە کەمەکی دیکە سۆر بیتەوە، ئەوجا بڕوکلەکەی لە بۆ زیادەکەم و کەمەک ئاویشم پێویستە و هەروەها پابریکا و بیبەری ڕەش و خەی لە بۆ ئیزافاکەم و پاشانیش لە ئەخیری پێشەوەی کە بە تەواوەتی بکوڵێ کەرستەکانم سوپی حازرەکەی تێکەم. وەکو باسم کرد ئەگەر تو سوپی حازرت نەبوو ئەتوانی نیشاستەی بەکاربینی و هەروەها بە پێویستی زانم کە سپاسی ناوەندی فەرمانبەران بکەم لە بۆ دابینکردنی کەلوپەلی ڕۆژانەی پرۆگرامی خوانی نیگار و زۆر زۆر سپاسیان ئەکەم و سپاس لە بۆ هەموو ئەو سپۆنسەرانەم کە بەردەوام پشتگیری و پاڵپشتمەکەن. تەماشەیەکی پەتاتە و جێزەرەکەیەکین بزانین. هەتاوەکو بڕۆکلیەکەشم کەمەک سۆرە بکەوە لەگەر جێزەر و پەتاتەکەم، ئێستا دەسەکەم بە دروستکردنی زەڵاتەکەم. وەکو باسم کرد پێویستم بە خاسە و هەروەها خیار، تەماتە، پیاز و لیمۆ، هەر پێداویستیی کە تو پێویستت پێ بی یاخود حەزت لێبی ئەتوانی زیاد کەی لە بۆی. پێویستمان بە قاپێکی گەورە هەیە بێگومان. کەمەک بە درشتی وردیەکەین، لەبەرەوەی فەتوش عادەتی وایە کە کەرەستەکانی بە درشتی ورد بکرێت، پێویست ناکە زەڵاتێکی زۆر زۆر وردی لە بۆ بکەی، پێداویستەکان زۆر ورد بکەی. بێگومان هەموومان پێویستمان بەوەیە پاش ئەوەی کە ڕۆژیمان شکان زەڵاتێکی تەندروست بخۆین و هەروە سوپێکی تەندروست بخۆین. لەگەر ئەوەشدا ڕەنگە زۆربەتان وابن کە شیرینی زۆر زۆر زەڕور بیلۆتان. ئەمن بەخۆم یەکم لەو کەسانی کار کات هەر ژەمەک نانی بخۆم دەبی شتێکی شیرن لە پاشان بخۆم، چونکە زۆر چێژی لێبینم بەڕاستی. خۆشەویستانی من ڕوونم لەسەر ئاگری دانایە لە بۆ ئەوەی کە نانی تۆرتەلایەکەی سۆر بکەمەوە، بەڵام ئەو جارەن بە شێوازێکی جیاواز سۆرێکینەوە، دەمەوێت شێوەکەی وەکو شکڵی قاپەکی لێ بلوێ بتوانین زەڵاتەکەی لە ناو دابنێن، ئەو جارەی پارچە پارچەی ناکەین بەو شێوازە ئی بڕین یەکێک نانەکان ئەوها بەو شێوازەی بە خڕی ئەی بڕی لۆی شکلی قاپی گچکە گچکەی لێ دروست بکەین. بەو شێوازەی کە ئەیبینن ئەوەندە یاخود گەورەتر گچکەتر ئەوە بەدڵی خۆتان ئەتوانن قیاسەکەی بکەن. خۆشەویستانیم وەکی دیتتان نانی تۆرتەلایەکەم بەو شێوەیە بڕی و لە ناو زەیتی جیان بێگومان سۆرم کردووە. لە هەمووشی مهمتر تەباخەکەیە، تەباخەکەی منە ڕێدە، تەباخەکی یەکجار باش و تایبەتە، ئاگرەکی زۆر زۆر جوانی هەیە کە لە پیشانگای سمارتی نایتمان، سوپاس لە بۆ پیشانگای سمارت کە هەمیشە support و پاڵپشتمانە. ئەوجا زەڵاتەکەی تێکەینە ناو ئەو نانی تۆرتەلای. پێم وابی شێوە کوشکڵێکی جوانی هەیە. خۆشەویستانی من دوای ناوبڕەکە هاتینەوە و بەردەوامە بین ترشیەکانمان حازر کرد کە ترشیاتی زەیتونە یەکجار تایبەت و بەتامە و جگە لەوەش کۆمەڵک زەیتونیشی لە بۆمان ناردێت طبعا زەیتونەکان مشەکە لە زۆر زۆر تامەکی تایبەت و خۆشی هەیە ئەوانەی کە عاشقە زەیتونن بە دڵنیایەوە دەبی زەیتونی ترشیاتی زەیتون هەڵببژێرن.